جەوەکەی چۆنە؟ جەوەکە زۆر خۆشە ئەرە وەڵا خەڵکی سلێمانیش زۆر چاکە ماشەڵا. سڵاوتان لێبێ چۆن بوو هاتن بۆ ئێرە بەم کاتە؟ وەڵا ئێمە خەڵکی کەرکوک بووین لە کەرکوک هاتمان ئەرە وەڵا. بەفر هەیە لە کەرکوک؟ نا وەڵا نییە بەس باران هەیە. بەس باران هەیە؟ باران و سەرمایە. ئەمڕۆ هاتن بۆ سلێمانی؟ ئەمڕۆ هاتن ئێمە یانی پرسیان وتیان ئێوە ئەمڕۆ هینی هەیە بەفر هەیە وتمان با بزانم ئەو کچەکان بێنم بۆ بەفر ئەرەوەڵا. جەوەکەی چۆنە؟ جەوەکە زۆر خۆشە ئەرەوەڵا خەڵکی سلێمانیش زۆر چاکە ماشەڵا ئەرەوەڵا. سوپاس. چۆنی تۆ؟ کوردی نازانێ؟ شلون الاجواء بالهنا؟ كلش حلوة. كلش حلوة. يعني تحب الثلج؟ اي اكيد. هاي شقد مرة تشوف الثلج؟ هواية جاي كل شتاء نجي كل شتاء. شنو تحب تاكل بهيك الاجواء؟ شلغم يلا. شلغم. شلغم. شەڵغەم زیاتر ئێوە چی ئەخۆن لە کەشی ساردا لە کەرکوک؟ وەڵی چۆن یعنی؟ یعنی ئەو خواردنانە چی کە ئەیخۆن لە وەرزی زستان و سەرمایە؟ وەڵی عینەن یعنی عینەن ئەکلات یعنی اعتیادی یعنی ئاراوە. خواردنێکی تورکمانی هەیە کە تایبەت بێ بە جەوێکی سارد و سەرما؟ ئەڵێن بە ئێمە ئەڵێن پاچە یان تێلا ئیتر. پاچە یعنی سەر و پێ. سەر و پێ ئا زۆر باشە. ئەوە ئەخۆن. ئەرە وەڵا ئەوە ئەخۆن. دەستت خۆش بێ. خۆش بێ حەیات. من ئەوەنە بەخوا سەرمامە دەستم ئەلەرزێ بە مایکەکەوە.